خوێنکارانی بەڕێزم کاتتان باش گەڕامەوەلاتان بۆ شەرحکردنی دوو یاسایەتی پریزەنت سیمپڵ ڕانەبردووی سادە پێشتر یاسایەکمان شەرح کرد بە ڤیدیۆی تردامناوە بە پاوەرپۆینتێکی تر پریزەنت سیمپڵ سێ یاسای هەیە مەبەستمان کاڵین سێ یاساکان ئەوەیە لە یاسایەکیانە مین ڤێرب هەیە لە یاسایەکیانە لە جیاتی مین ڤێرب تو دو هەیە لە یاسایەکیانە عفو لە یاسایەکیانە ڤێرب تو بی هەیە ئیزو ئەم و ئار لە یاسایەکیانە ڤێرب تو هاڤ هەیە هاڤ و هاس ئەوەی کە یاسای مین ڤێرب بە شەرحمان کرد بەڵام ئێستا ئەمەی کە یاسای دووەم و سێمە شەرحەکەین بۆ نمونە کە ئەڵێین she is beautiful لێرە سیرەکەین لە جیاتی مین ڤێرب ئیزمان هەیە is verb to be تاکە لەگەڵ شی و هی و ئید بەکارێ بە دوای ئەجێکتیڤ زێت یاخود لە دوای ئەمەوە ئەتوانین ناون بەکاربێنین لە دوای verb to be بە عام یاوەتە ئەجێکتیڤ بەکارێنین یان ناو بەکاردێنی یان adverb of place بەکاردێنی ئامە تیچە کە لێرە ناوە in the park ئەمە adverb of place and when we want to change them to negative or question, they don't need to bring any auxiliary like first rule. Instead, we will add directly not to is are. واتە کاتێک کە بمانێ بیگۆڕین بۆ نەگەتیڤیان بۆ question ئەوە هیچ پێویست بۆ ناکە هیچ ئۆگزیلەریەک یان هیچ فرمانێکی دەربێنین وەکو یاسای یەکەم کە چۆن دوو دەستمانێنا لێرە ڕاستەوخۆ لە جیاتیەوە ڕاستەوخۆ نۆت زیادەکەین بۆ هەر سێ فرمانیا دەدەری ئیز و ئەم و ئار و بۆ پرسیاری سەبجێکت و فرمانیاری دەدەرەکە کە ڤێرب تو بیەکانە لەگەڵ ئیز و ئەم و ئار بڵین ترای سەبجێکتەکە ناوبیان جێناو بێ لەگەڵ فرمانیاری دەرەکان ڤێرب تو بیەکە پاش و پێشەکەی نەبێ بە پرسیاری وەکۆڵێن she isn't یان she is not beautiful پێویست ناکە هەر ڕاستەوخۆ نۆت چۆتە سەر ئیزەکە یان I am not a teacher نۆت چۆتە سەر ئەم they are not in the park بەڵام بۆ پرسیاری هەموو سەبجێکتەکان لەگەڵ فرمانیاری دەرەکان پاش پێشەکە نیشانی پرسیاری بۆ زیاد دەکەین is she beautiful am I a teacher are they in the park نیشانەی پرسیار بەڵام یاسای سێهەم the third rule if we have verb to have instead of the main verbs ئەگەر verb to have مان هەبوو لە جیاتی فرمانی سەرەکی یاساکەی بەم شوەیە بێت subject have یان has بە جۆری تاکو کۆی subject دانرێت when the subject is singular we use has and when the subject is plural we use have بە دوایشیاندا noun دێت بۆ نمونە for example she has a car subject مانێ she we have a subject she here and we have has is singular because the subject is singular and after has we have a noun but if the subject is plural we use have instead of has لە جیاتی ئەوەی کە has بەکاربێنین کاتێک کە سەبجێکتەکە کۆبوو ئەوە have بەکارین بە دوای noun دێت we will use has with singular subject and have with plural one کەواتە ئەمە دەڵێن has لەگەڵ بکەرەتاکان بەکاردێنین و have لەگەڵ بکەری کۆ بەکاردێنین but if we want to change them to negative or question we should use verb to do because بەڵام ئەگەر کاتێک کە ویسمان بیگۆڕین بۆ نەگەتیڤ بۆ نەفی یان بۆ پرسیاری ئەوە دەبێت verb to do بێنین بیگۆڕین بۆ نەفی بۆ پرسیاری هەروەکو یاسای یەکەم کە من verb چۆن verb to do مان هێنا لێرەش بە هەمان شێوەیە have and has because دەبەر چی because have and has here act as a main verb لێرە have و has وەکو فرمانێکی سەرەکی دەورە بینن and they need an auxiliary to question and negative as follow و پێویستیان بە ئۆگزیلەریەکە کاتێکیان گۆڕین بە question بە پرسیاریان بە نەفی چونکە بە خۆیان ناکرێت she doesn't have a car کاتێک کە doesn't هاتە ناوڕستە has ئەمە خۆی لە ئەستا she has a car کەواتە doesn't هات ئەبێ ئەم هازە بگەڕنەوە بۆ main verbەکەی خۆی
کە لە چیەوە هاتووە بیگۆڕینەوە ئەفڕوو بیگۆڕینەوە بەیسەکەی کە لە چی هاتووە has بۆ یگەینەوە بە have لە دوایان ناوەکە دانێنەوە. When we use does with a singular subject we should change has to have. Or for question we say وەڵام بۆ پرسیاریش دەڵێن does she have a car بە هەمان شێوە کاتێکە does هاتە ناوڕستە has ئەبێتەوە بە have. یعنی ناتوانین بڵین does she has a car ئەمە غەڵەتە ئەو کاتە ئەبێ بڵین does she have a car. They don't have license لێرە هاڤەر وەکو خۆیەتی دەستکاری ناکەی هەر دۆنتێک دانێ ڕستەکە بە نەفی و دووژە چێتە بەردەم دەی ئەڵێن do they have license نیشانەی پرسیار. هیوادارم سوودیەکتان دەبینی بێ و بە خۆشی و شادی ئینشاءالله. کاتێکی خۆش.